یەکێک لە شوێنەوارە دێرینەکانی شارۆچکەی خورماڵ منارە گەورەکەی خورماڵە کە بۆتە نازنامەی شارۆچکەکە. قسەی زۆر هەیە دەربارەی مێژووی دروستکردنەکەی. منارەکەی خورماڵ بەشێکی گرنگی مزگەوتی گەورەی خورماڵە و تاکە شوێنەواری مزگەوتەکەیە بە نیمچە داڕماوی ماوەتەوە. منارەی مزگەوتی خورماڵ کە مزگەوتی گەورەی خورماڵیشی پێوترێت یەکێکە لەو شوێنەوارە گرنگانەی شوێنەواری سلێمانی کە تۆمارکراوە لە ساڵی 1943. ئەم مزگەوتە سەرتا پێگاتۆ لە مزگەوتێ پاشان بۆ هۆی ڕووداوەکانی کەشوهەوا و ڕووداوەکانی شەڕەوە مزگەوتەکە ڕووخاوە بە تەنیا منارەکە ماوەتەوە. لەسەر بنەمای راپۆرتەکانی مۆزەخانەی سلێمانی مێژووەکەی دەگەڕێتەوە بۆ سەردەمی ئەتابەکیەکان بە تایبەتیش سوڵتان موزەفەرەددین. وەکو مێژۆکەشی وەکو باسی ەکەنانێکە دەڵێ بۆ سەردەمی ئیمامی عومەریان کوڕەکەی ئەگەڕێتەوە، بەڵام ئەم بەلگانە هیچی ڕاز نییە لە بەرەوەی کە نە ئیمامی عومەر و نەکوڕەکەی بە هیچ شێوە نەگەیشتۆتە کوردستان کاتێکە فتوحات کراوە. ئەو پارتە شوێنەوارانی کە تیدا دۆزراوەتەوە لەو منتیقە هەمووی دەگەڕێتەوە بۆ سەدەی حەفدە بۆ سەدەی شانزەی زاینی بە پێ و پارتە شوێنەوارانە. لەناو منارەکەدا چەند گۆڕێکن بە پێی زانیاریەکان ئەم گۆڕانە دەگەڕێنەوە بۆ سەردەمی مننشینی بابان. یەکێک لەو گۆڕانە گۆڕی میری بابان بۆ بەناوی مووسا بەک کە لە ساڵانی 1800 زاینی لەناو منارەکەدا بە خاک سپێردراوە. منارەکەش پێگاتۆ لە دوو بەش، بەشێکیان وەکو قەبرستان بەکارهاتووە و بەشێکی کەشیان منارەکەی لەسەرە و کە لەسەر شێوەی قو ببێکە. ئەم منارەیە بەرزەکەی 12 مترە لە 54 چین خەش پێگاتووە لە ناویا شێوەیەکی قادرمێکی تێدایە کە بە شێوەی لولپێچی ئەڕوا تاک و تۆپی منارەکە کە تێدا وەختی خۆی کاتێککە بانگیان فەرمووە، کەسی بانگ بێشتۆتە ئەو شوێنە و بانگی لێە فەربووە. ئەم گۆڕانی کە لە بەشە بەشەکەی دووەمیان کە وەکو گۆڕستان بەکار هاتووە کە ژمارەیان پێنج گۆڕە کە لە بەشێوی فارسی لەسەری نووسراوە هەمووی دەگەڕێتەوە بۆ کۆتایی سەدەی حەفدەی زاینی. سەرەڕای تۆکمەی ئەو موادانەی لە دروستکردنی منارە گەورەکەی خورماڵدا بەکارهاتووە، بەڵام ئەم منارە گەورەیە چەند جارێک بەوەی جەنگ و کارەساتی سروشتیەوە ڕووبەڕووی داڕمان بۆتەوە کە دوجار لە ساڵی 2017 مەترسی داڕمانی بەهۆی بوومەلەرزەیەکەوە زیاتر بوو کە تا ئێستا نۆژەن نەکراوەتەوە. لە ئێستادا مەترسی ڕووخانی لەسەر و بەشێکی زۆری ئەم شوێنەوارە لە ناوچووە بە جۆرێک کە نەدەتوانرا تالووتکەی منارەکە بڕۆیت و چەندین درز و کەلێن کەوتۆتە باڵای. وەکوتم دووجار نۆژەن کراوەتەوە. نۆژەنکردنەوەی یەکەمیان شێوکی نازانستی بۆ لاەن خەڵکی ناوسەکەوە کراوە کاتێککە قەسفی منتیقی خورماڵ کراوە لە ساڵی 1980 لەو بزەبت تاریخەکەم لەبیر نییە. قەسف کراوە منارەکە زیانی پێگەشتووە، بەشی سەرەوەی هەم کاملان ڕووخاوە. بەشی دووەمیان وەکوتم شوێنەواری سلێمانی لە 2012 کارکمان تێدا کردووە کە ئێمەش بە ئەتیمادمان کردوتە سەر وێنە کۆنەکان زائیدن خەڵکی منتیقەکە کە بەڵگە و بەگەنامە و قسە و وێنەمان لێوەرگرتون و بە هەمان شێواز و بە هەمان مواد نۆژەمان کردوێتەوە. ئێستا لەسەر هەمان ستایل نۆژەن کراوەتەوە. لە هەرێمی کوردستان چەندین شوێنەوار بەهۆی پشتگوێخستنیانەوە داڕماون و لە بری پاراستنیان درک و داڵ و تاشەبەرد بۆتە پاشماوەیان.